ناتو لە کۆمەڵگە ئیسلامیەکانە کەس بەرامبەر قبول ناکا بەڕاستی گەورەترین بدعی داهێنراوە. حتا ئەگەر گفتوگۆیەک هەبێ من لەگەڵ تۆ شتێکی تایبەتم هەبێ بۆ ناچم لە ژوورە داخراوەکانە قسە بکەم. ئەگەر پەیڕەوی لە حەق ئەکەین و ئەمانەوێ حەق ڕوون ببێتەوە، من ئەمەوێت تۆ هیدایەت بم یا تۆ ئەتوێ من هیدایەت بدەی بۆ نایەی بەنامەی داخرا و بە گرتەی دەنگی داخراوی تایبەت بە داوا و حیواری گفتوگو، ئەگەر خۆ دەرخستن و ڕیابازی و شۆهرەت و ناوزڕاندن نییە، من بۆیم لەسەر تەلەڤیزیۆن ناوی تۆ ئەبم یا تۆ ناوی من ئەبەی، یا بۆ لە سۆشیال میدیا باسی یەکترەکەین. لە کاتێکا لە شارێکەکان، لە کاتێکا لە گەڕەکێکەکان جاری وایە، ڕەنگەر جاری وابێ لە مزگەوتێکی شابی، ئەگەر پەیڕەوی لە حەق و دۆزینەوەی حەق و حەق ئیبراسکردن ئامانجمانە بۆ ناین بە یەکەوە قسە بکەین. بۆ من نایەم تەحەدای تۆ لەسەر على الملأ ئەکەم بۆ بەنامەی کتابەت ناڵم کاکتە بێزەحمەت من ڕەخنەم هەیە لە بور و بیر و بۆ چوونەکەی تۆ حەز ئەکەیت پێکەوە گفتوگوۆیە بکەین. کێ وای کردووە؟ ڕەنگە تاکوتەرایەک وایان کرد بێ، ئەوانە دەستیان خۆش بێ کە وایان کردووە، بەڵام ئەوانە ئەڵێم کەوا ناکەن. ئەوانە ئەڵێم کە لە دەست پێشخەری یەکەم یانە لە هەنگاوی یەکەم یانە پێش ئەوەی تەسکیرە و تەوسیە بکەن کە ئەوە ئەخلاقی قورئانیە، ئەوە ئەخلاقی مسلمانانەیە. قورئان هەموو مرۆڤایەتی بە خەسارەت من داناوە ئیلا ئەوانەی تەواسی بالحەق و تەواسی بالسەبر ەکەن. والعصر بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. تواصي بها بتفاعل يعني هردو لا أبي آموشكاري وراس باردين بو يكتر بحق الراسي وصبر به هركز أمنك فنا بخوا ديار نيتي تري هي خودر خستنا إبراز كرني شخصيتها بانغشي بو فكريكي دياري كراو لە هەموو حاڵەتەکانە ئەقل تەقدیر کە وێنای بکەی پێناسی بکەی ئەوەیەکە گەڕان نییە بە دوای ڕاستی و حەقیقەت دەرخستنا، بەڵکو سوورانەوەی لە دەوری زات و لە دەوری خوا ئەگینە. ئەگەر وانە بێ بۆچی ئەو ڕێچکانی تر ناگیرێتە؟